من دواکارم لە سازمانی ملل ئەخلای مافی مرۆڤ یارمەتی ئێمە بدەن، ئێمە ڕزگار بکەن لە دەستی ئەتلاعاتی سوپای قودس. وەختی منی لە سوپای قودس ئیران داوای من کرد، یەك ساڵ منی لە هەولێر لە سجن بووم، یەك ساڵ لە بەغدا. دایی و من بێگونەه دەرچووم، مەحکەمەی بەغدا منی بەردا، من محامی من هەبوون لای سازمانی ملل ڕێخراوی ئینسان و مافی مرۆڤ و هەم سوهرابی ئەسەدللا کو ئەوە سوپای قودس تەهدیدی مادە کرد، هەم تەهدیدی من هەم تەهدیدی سوهراب ئەسەدللا محامی من بوو. من هەڵمە سلێمانی، هەر سلێمانی دیسا تهدیدی من کرد، تهدید کردن گو اتو و ام حامی تو سهراب هر برونه که دستی سپاه قدس رزگار نابی. ام هوی کارن یارمتی ایم بدن، ایم دستی سپاه قدس رزگار بکند. هم سازمانی ملد، هم درخواهی ما پی مرو. زور سپاس ممنون. سلیمانی و سلمانی ها میره دهن ایل نا هاولیر چند نفر اکی نشناس هیره شکر نسرمه به چقو و دخواست نیمه ترور کن بکجین قصد کشتن من هبو. من هیوی دارم یار بطی ایمه بدن.